حافیزیان بێت. خوا حافیزیان بێت. خوا حافیزیان بێت. بێت نە بێ بێت. هادیە فەنی ئەتەوێ ماڵم کاول کەیت و قڕ کەی بەسەرما ها؟ ئەمجا تۆ چیتە؟ کێ باسی تۆی کردووە؟ چۆن کێ باسی منی کردووە؟ شتێکیان بدۆزیایەتەوە درگای ئوتێلەکەش و چاخانەکەشیان داخست. منیشیان ئەبرد بۆ سەرا و قوڕیان ئەکرد بە سەرما و ئاگام لە هیچیش نییە. چۆن؟ شتێکیان بدۆزیایەوە من تووشە بووم. ئەوە عیلاقەی بەسەر تۆوە نییە. چۆن تۆ تووشە بووی؟ منیش تووشە بووم. یەک سەعاتە من لەو مەعاون و پۆلیسە پارێمەوە بۆم. تێگەیشتی؟ برا گیان هیچ عەیب نییە بەقوربان. سەرەرای ئەوە هەزار درۆم بۆ هەڵبەستیت و ئەملاولا. فەرموو هادی بڕۆ بگوێزەرەوە. ئەڵێم بڕۆ بگوێزەرەوە. ئەڵێم بڕۆ بگوێزەرەوە. ئەڵێم بڕۆ بگوێزەرەوە. تێگەیشتی؟ بڕۆ بگوێزەرەوە. نامەوێ کرێچی. ئێ خوا عەفوو کا بچم بۆ کوێ؟ پاشا هیچیان دۆزیوەتەوە تۆ ئەتۆقیوی؟ ئەم جارە نە جارێکی تر ئەیدۆزنەوە و قوڕیش ئەکەن بەسەر منا و پێستی تۆش کەوڵەکەن مردووم لێ. ئەچۆن؟ وەڵڵایی هەزاری وەک ئەوانە بگەڕێن یەک قنچک شتم لا نادۆزنەوە. ئەی کەواتە پێم ناڵێی لە کوێ ئەیشاریتەوە توو ئەسحابە پێم ناڵێیت ها؟ ئێ عەمر درێژ بی ئێستا پۆلیس و مەعاون نەهاو با. نەچوونە سەرەوانەیە؟ با. ژوورەکە نەگەران؟ با. هیچیان دۆزیەوە؟ با. چۆن چیان دۆزیەوە بۆ خاتری خوا؟ نەیان دۆزیەوە بەڵام ئەیدۆزنەوە. ترسی ناوێ خاڵۆ گۆشی مەرە ترسی ناوێ. چۆن ترسی ناوێ باوکم بۆ خاتری خوا چۆن ترسی ناوێ وەڵڵا وام بە خەیاڵایە درگای ئوتێلەکەش و چاخانەکە داخەم باوکم عەرزی خوا زۆرە پاروێ نانی لێ دەست کەوێ برا گیان. های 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 وەڵڵا یەکێ نەیناسێ ئەرێ لەسەر کرێی ئوتێل و چاخانەکە ئەژی. ئەی قابیلە بە نانی دیوەخانی باوکی بژیم. بەسە بیبرەوە. جەنابێ ئەو قومارخانە و لگاوخانەیە نەبێ حاڵێ حەلوەلایەتی. من؟ بەڵێ تۆ. قسەی قۆڕ. ژنەکەی لە ماڵەوە نیە. ئەوە وتی چی بێ شەرەفی بێ ناموسی. ژنەکەی لە ماڵەوە نیە. ژنەکەم چی ئاخە قسە بکە بە مەرخەی بە تەی چی ئاخە قسە بکە بە تەی. بە تەش داڵتوو نا لە خۆی بێ قەزابی. چوزانم بە تەشت بە تەنەکە بە گاڵۆن. ئەیا لە خۆی نایا لە خۆی فززە ناکەی هیچ حەقی نیە. ئەم چەنەبازیە لە چیە هەتیو ها ئەم چەنەبازیە لە چیە؟ ئێ ئەگەر تۆ قسەم پێ نەکەی من بۆ قسەکەم؟ من چیم وتوە؟ من چیم وتوە وا کەوتیتە چەنەبازی و قسەی زلزل من چیم وتوە؟ ئەی ئەوە نیە سەعاتێکە ئەرێی بگوێزەرەوە بگوێزەرەوە ئەرێی لەبەر خاتری من ئوتێلێ داناوە؟ ئاخر ئاخر دەمت داخە دەمت داخە قسە مەکە ناڕەسەن. جەنابێ دەمت داخە. تێگەیشتی؟ هەتیو ئەم چەنەبازیە لە چیە؟ ئاخر من چیم پێ وتویت ئێستا تۆ کەوتویتەتە ئەم هەموو چەنەبازیە؟ من ئەڵێم تۆزێک بە سلوکەت بەسە ئیتر بیبەرەوە بەسە. لا حول ولا قوة الا باللە. من وەکو رەفیق فەقیر نیم دەمە داخم. چۆن؟ ئەزانم چی ئەکەی چی ناکەی. چی ئەکەم و چی ناکەم؟ بەڵێ بەڵێ. دە تخوا باوکم خەڵکینە لەسەر ئەم قسەیە زەلام زەلام ناکوژێت ها. ئای لەرزم لێ هات. دەستی بگرن. بۆ چەند کەسێ کوشتووە لەمەو پێش خاڵۆ. ئای ئای یەی یەی ئای تڕحێو. ئێسە باوکم ڕجاو لێ ئەکەم و زۆر مەمنونی ئەبم پولێکیشم نایە و بڕۆ بگوێزەرەوە براکەم بڕۆ بگوێزەرەوە و لە کۆڵم بەرەوە زۆر ڕجاو لێ ئەکەم دە بڕۆ دە بڕۆ. بگوێزەرەوە بگوێزەرەوە لە چی ئەڑێی وتێلێ بۆ من دانا مە تۆ چی؟ باوکی باوکی المرحوم چەنی وای بۆ بەجێ هێشتووی؟ دە بەسە ئیتر. ئاخر بەس نییە تێگەیشتی؟ قسەی قۆڕ. ئەرێ قەسری ڕەزاشای بۆ ڕازانوومەتەوە. هەر ئەوەیە. بەیتولئەبیەزە. هەر ئەوەیە تێگەیشتیت؟ هەر ئەوەیە. ئەی باوکی زۆری وای هەیە. ئەوە چییە؟ ئەڵێن پۆلیس و شتی وا لێرە بووە. وەستا عەلی چییە مەسەلە؟ لە کاکم بپرسە، لێی بپرسە، بزانە لێی بپرسە. هادی گیان. بەڵێ چی بووە؟ ئێ بۆ قسە ناکەی؟ شەڕە لەگەڵ کەسا بووە؟ نەخێر. ئەی چی بووە؟ وەڵا چوزانم کوڕی باشێک خەبەری لێیاوین و وەستا عەلی تۆقیوە نازانم. ئەمە چییە؟ پێش تۆزێ چووبوویتەوە قاوغەکەی خۆی بەڵام ئێستا یەک بست. هەهەهەهەهەهە یەک ئا ئەوە لە زمانی دەرکێشاوە نازانم مەسەلە چیە. بۆ لە کێ ئەترسین خاڵۆ؟ وەڵا لە کەس ناترسیت نەوەڵا. بەسەری تۆ وەکو سەگ کەوتبوو بەسەر پێی مەعاونەکە لێ پاڕاومانە من بۆی پاڕامەوە نەجاتم ما ئەگین کەوڵیان کردبوو. درۆکە بەسەری تۆ کە من هاتم ڕەنگی ببوو بە زەردەچەوە تۆقی بوو. من؟ بەڵێ تۆ. کورە باوکم ڕجاتان لێکەم وەستا عەلی باوکم خۆتان بۆ کەن بە سینەما لە ڕای خوا ئێ پاشان خۆ هیچیان نەدۆزیۆتەوە هادی گیان. زۆر ناخۆشت کرد مرد و مریاڵی سەدۆ سیفۆنی هەر لە خۆتەوە بڵێ. ئێ وەستا عەلی بۆ توی نەبێ بۆ چیەتی؟ تێیگەیەنە باوکم تێیگەیەنە خۆ خواردمی من پیاو خراپم من ئینسان نیم لەسەر ئێوە کەمەوە قەی ناکا من پیاوی خراپم قەی ناکا قەی نا با وای لێ بێ. ئێ ئێستا چی بووە قسەی غەڵەتم پێ وتووی؟ جا هادێ فەنی. وەڵا هیچی نەوتوە فەرموو قسەی غەڵەتیشمان جا بۆ پێ ناڵێ هادێ فەنی ها. ئەی ئەگەر تۆ قسە نەکەی من بۆ قسەکەم. من چیم وتوە من چیم وتوە وەستا سابیر ئەڵێم ئەم ئیشە مەمنوعە و یاساغە و نەگبەتی لە دوایە مرد و مرێ ئیتر من چیم وتوە. ئەی باشە پاتاخچی قومارەکەی تۆ مەمنوع نیە؟ کورە هادی ڕجاو لێکەم وەستا عەلی لە جێی باوکتە بڕۆ دەستی ماچ کە وەردەی. ئیهمالی کەم. هادی گیان. بەڵێ. بەقوربان. بەڵێ. شیشێکە لا دەست ناکەوێ. فەرموو شیشێ چی ماڵێ بە قورگی لە شیشێ چی؟ هادی گیان بەقوربان شیشێ تلیاکە ڕۆحەکە. کورە عەمر درێژ بی تۆزێ لەمەو پێش پۆلیس و مەعاون هاتن خەریبوو سەرم بچێتە گۆڕی ئاژدامەوە دە واز بێنە و جارێ دووسێ ڕۆژی کرد. قسەی قۆڕ من ئەڵێم ئەمڕۆیانی ئەمڕۆ بەسەری ئەو هادیە لە ژێر عەرزیشا بێ ئەبێ بۆم بێنیتە سەر عەرز تێگەیشتی؟ جارێ دان بە خۆتا بگرە. کورە چۆن ئەتوانم دان بە خۆما بگرم هادی گیان ئەو بۆ چۆ؟ ئەڕۆمە سەرەوانێ بزانم کەلاوەکەی وەستا عەلی کە بۆی ڕازانومەتەوە چیان لێ کردووە. هادی. بەڵێ. بیرت نەچێ بۆم پەیا کەی. باشە مێشکمان مەبە. پێم وتی. تۆ سەیری بزانە ئەم هەتیوە زۆر فەقیر و نەگبەتە وەڵڵای. تۆ بزانە ئەڵێی چێژ کەوتۆتە کەوڵی بزانە 5 دەقە ئەتوانێ لە شوێنێکا دانیشێ. تو مەرقەی پێغەمبەر ئەگەر ئەگەر خۆی لا نەیت. بۆ؟ خۆ خۆی لا. نەفەرموو. تۆ خۆ لا. ناڕەسەنی نانەجیب تۆ بزانە بزانە چی کرد ئەم هەتیوە 1000 قسەی ناشرینی پێ وتوم بەسەری تۆ ئەم هەتیوە باوکم شتێ بدۆزنەوە منیش تووشە بم وەسا وەسا سابیر. توخوا ئەوە سەلامە باوکم دەمەخەیتە دەمی ڕجاو لێکەم وەڵڵا 100 ساڵ لەویا بێ جۆشی نایەم. باوکم ئێستا ئەم هەتیوە ئیشێ بدۆزێتەوە لەم بێ قیمەتەی باشتر نییە؟ ئەگەر یەکێکیشی لە پشت وایە قەی ناکا. کورە وەستا عەلی ئیشی بۆ چێ ڕجاو لێکەم هەموو عالەم مەجبوری ئەمن و دەنگی مەزبوتە وەستا گیان بۆ چیەتی ئیش ڕجاو لێکەم. باشە باشە ئەم هەتیوە ئەگەر بیگرن هەمووی لە کونی لوتیەوە نایەنە دەرەوە تو شەرەفت. کورە وەستا عەلی من ئەڵێم نێرە و تۆڵی بیدۆشە من ئەڵێم دەنگی مەزبوتە باوکم بای دینارێک ئەکڕێ ئەیاتەوە بەس. جا پای چیە خۆ نەمان بینی ڕۆژێک ڕۆژێک دوو عانەی زیاد پێ بێت نەمان بینی. وەستا عەلی خوا تا کێو نەبینێ بەفری تێ ناکا. وەڵا باوکم وایە. ئەم هەتیوە نیە قومارەکا و 1000 شتی قۆڕی تری ڕجاو لێکەم. ڕازەکەی. دوو پوول لە کوێ پێکەوە بنێ. ئەی کات ڕازەکەی. دەی خوا خوا لە ناوی بەرێت بۆ خاتری پێغەمبەر. کورە سەڵاواتی لێ بە ئاه. وەستا عەلی. ئاه. چەند ساڵە؟ ئەوە دوان. بەوەی ئەمڕۆ؟ ئا بەوەی ئەمڕۆ ئەوە بوو بە دوان. چیە دەپەلە چی بوو؟ بەخوا وەستا عەلی سەرێکی بازاڕێ. کورە باوکم ئێستا ئەم خەڵکە تو زۆر سەیرە وەستا. خۆیە دە توخوا گوێ مێرێ. وەستا سابیر ڕجا لێکەم ئەزانی چۆن؟ ماڵێ بە قورنە گیرەکە درێژ دادڕی دە بەسە توخوا. برا گیان تۆ لە ناو دڵی من نازانیت ناو جەرگی من ڕەش بووەتەوە بە دەست زەمانەوە باوکم ناو جەرگم ڕەش بووەتەوە وەستا سابیر بۆ کوێ ڕێ دانیشتبوویت؟ بەخوا وەستا عەلی تۆزێ برسیمە ئەچم نان و شتی وا بخۆم. کورە دە وەرە باوکم دانیشە تۆزێک. هیچم دروست نەکردووە ئەمڕۆ. خوا حافیزی بێ یاخوا خوا حافیزی بێت. خوا حافیز. وەرە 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 عەباس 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 وەرە وەرە وەدوا وەرە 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 دەی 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 وەرە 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 شەرم مەکە وەرە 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 ئەوە ئێستا خەریک بوو عومەر بنێرم بەدواتا بۆ بازاڕ وتم نەف.